ئەی مای سەد فیتنە بەد و نێرگسی جادو، ئەی حەڵقەی زوڵفت ڕەسەنی گردنی ئاهوو، ئەی دەستە گوڵی باغی بەهەشتی بە مەلاحەت، ئەی پستە دەم و سەر و قەد و سیلسیلە جێسوو، خەت سەرشکەنی زوڵفی لە ئازاری دڵان کرد، گەر تەربیەتی داوە فەرەنگچین بە خەتا چوو، ڕۆژ بۆ وەک زەیبا لە خەیابانی گوڵاندا، زوڵفی بەهەناسم کە لەسەر عاریزی لاچوو، فەرمووی وەڕەزم لەو غەرەزی پڕمەرەزیە و ڕازی مەرەزی چاوی کە پرسیم لە ئەرەستوو، خەندەی دەمی تۆ بۆیە شیفای دەردی دڵانە، پەروەردە لەگەڵ گوڵشەکەرە گەوهەر و لولو، ئەو خاڵە چ شیرینە لە نێو حەڵقەی زوڵفت، نەمدیوە سوهەیلی یەمەنی بێتە تەرازوو، تۆ ڕەنجە مەبە کوشتنی ئاسانە وەفایی، بەو غەمزەی شارەت بکە بەو چاوە بفەرموو. عەزیزم ڕۆحی شیرینم لە من بۆچی کەناری تۆ، وەرە سەر هەردوو چاوی من کە سەروی جۆی باری تۆ، لەسەر چاکی گریبانت سەبا شێت بووە کێوان کەوت، کە ڕێکەوتە خەیابانی گوڵ و باغی هەناری تۆ، نەخۆشی چاوەکانت بووم و خەندەی تۆ سەبووری دام، شیفای بیماری خۆتدا گوڵشەکەر باری لە زاری تۆ، لەلایە تارە داوی دڵ لەلایە مارە قەزدی سەر، چ سیحرێکە عەجەب ماوەم لە زوڵفی تار و ماری تۆ، خەتت هێنا جەماڵت پێنوما کوا ڕەونەقی خاڵت، فەرەنجی هات و کەعبەی گرت و مەندی چوو لە شاری تۆ، ڕەگ و ڕیشەی دڵم هەر دەنگ و ناڵەی عشقی تۆی لێدێ، بڵێ موتریب وەرە ساقی سەراپا بوومە تاری تۆ، بە چاوت کەوتوم بۆ زاری تۆ ئاگر لە من بەربوو، سپەندم هەر بسوو تێم چاکە من بۆ چاوەزاری تۆ، گوتم شێواوی زوڵفم چاوەکەت بەڵکو عیلاجم کە، ئیشارەی دایە خاڵ و یانی وایە داغداری تۆ، نەخۆشی چاوی تۆم بێهودەیە دڵداری خاڵت، بە ئیفلاتون عیلاجی نایە بیللا دەردەداری تۆ، جەماڵت ئاهی من گرتی خەتی سەبزت بەسەردا کەوت، چەمەن ڕابرد و سەرما هات و تێک چوونە و بەهاری تۆ، نیگاهی کردە من هەستاوە زوڵفی خستە ڕوو، فەرمووی قیامەت هات و ڕۆژ گیرە وەفایی هەر خوماری تۆ، دڵ دەناڵێ دەم بەدەم سوتاوی تاوی فیرقەتە، بولبولە بۆ ڕووی گوڵ دڵ پڕ لە داغ و حەسرەتە، چاو پڕاو و دڵ پڕاور دڵ بە دولبەر چاوەڕێ، ئەی خودا دەردی جودایی چەند گران و زەحمەتە، ڕۆح لەسەر لێو چاوەڕێتم ئەی تەجەلای نووری توور، هێندە جارێک خۆت بە دڵ بنوێنە مەرگم حەسرەتە، ڕەمز و غەمزەی یەک نیگاهت قەلبی کونکون کردووم، بوومە جێی دەستڕێژی تورکان بۆیە جەرگم لە دلەتە،
داغداری ئەلفی باڵات با لە ڕوود مەحروم نەبێ من کەفیلی وەسڵی جەننەت هەرچی ئەهلی وەحدەتە زوڵفی لەرزان کەوتە سەر ڕوو شادمان فەوجی دڵان قەد لە دۆزەخدا ئەبەد نین جەننەتی نەوە ئوممەتە قەد چ دەرگایوانیە عالی بەشەر تێ بچمەوە با هەزار جورم و خەتا بازیار لەسەر ڕووی ڕەحمەتە چاوی بازی کوشتمی خەندەی بەناز هێنامیەوە سەد کە بیمار و نەخۆش بێ پێکەنینم شەربەتە با حیجابێکم نەمێنێ لادە تاری زوڵفەکان تا بەکەی دڵ نامورادی وەحدەتە لەو حەسرەتە گوڵ بەدەم بادی سەباوە پێکەنی خۆش بوو جیهان یا لە تەئسیری هەناسم عەتری بەرقی خەندەتە چاوەکەت با ئاین کە خەت هاتوو بە من ڕەحمی نەکرد ئارێ ئارێ مەردومی نەوچی سەهەردوون هیممەتە من پەرێشانم لەبەر زوڵفت بەڕوودا کەوتوم زوڵف و ڕووی تۆ سونبل و گوڵ یا کە نور و زوڵمەتە ئەو بوتەی سەودا سەری کردوم بە زوڵفی بێمیسال چاو غەزال باڵانی هال ئەبرۆ هیلال گوڵ وەجنەتە ئەو گوڵەی شەیدا دڵی کردوم بە لێوی شەکەرین عنبەرین موو نەستەرەن بۆ لالە ڕوو ماجەبهەتە بۆ ڕوخی تۆ ڕوو بە ئەبرۆ وەک موژەت دەستە و دوعام ئەی چرای میحرابی ئەهلی قیبلە ڕۆژی ڕەحمەتە بۆ جەماڵی تۆ منیش وەک زوڵفی سەرگەردانی تۆم ئەی چرای ئیسلام و کافر وەقتی مەردی و مروەتە مردم و نەمزانیە و ئاورەی منی سووتان چ بوو حاصلی سەیر و سلوکی عاشقان هەر حیرەتە مردم و هەرگیز نەگەیمە قیبلەی تاقی برۆت ئاخرەی قیبلەی مرادان تا بەکەی ئەم حەسرەتە یارەوا بەیعی ویساڵی ڕووی لەگەڵ تۆ کردووە جەننەتی داوە بە ڕۆح نامەرد وەفایی فرسەتە غەمزەدەی خۆتم نیشانەی تیری موژگانم مەکە عاشقی ڕوتم عەزیزم تیرە بارانم مەکە بەس دڵم بشکێنە بەو ئەبرۆیە بۆ ماچی دەمت مەم دەبەر تیغ و لەسەر هیچێ لە گریانم مەکە چیم لە ئەبرۆ داوە من پابەندی زوڵفم لێم گەڕێ کافری عیشقم بە قیبلەی خۆت موسڵمانم مەکە عاشقی خەندێکی تۆم بابەز بە ئاهو ناڵە بم بولبولم پەروانە نیم و حەز بە سووتانم مەکە دڵ بە من ناکا لە بەراوری دەروونم دێتە جۆش تۆ کە سووتانت نەدیوە مەنعی گریانم مەکە مەم دەبەر تابووری موژگانت هەتاک و غەمزە بێ ها بەجارێک بمکوژە یەخسیری تورکانم مەکە سەد کەڕەت کوژراوی یار بم لێم مەپرسە ئەی تەبیب دەردیارم خۆشترە بێهودە دەرمانم مەکە عەرزە چینی تۆ بە قوربان پادشاهی عالەمی دادی مەزلومان بپرسە حەیفە بێلانم مەکە پێم بڵێ یاقوت و ڕەیحان خەتی کامیان خۆشترە وا عیارە چاوەکانی لەعلی خەندانم مەکە حەقیەتی بەو چاوە کاڵانە کە تاڵانم دەکا تیفلی نادانم لەسەر ماچێک لە گریانم مەکە پەنجەکەی پاچی لەسەر خوێنی وەفایی بۆتە گوڵ دەمکوژێ و پێشم دەڵێ ئالوودە دامانم مەکە
بریندارە دڵم سەودازەدەی زولفی دڵارامە، مەکەن مەنعی دڵی زارم کەوا بێ سەبر و ئارامە. بەناز هات بۆ تەماشای شیوەنی دڵ، پێکەنی فەرمووی لەگەڵ گریەی سوراحی نەشئەی مەی خەندەی جامە. مفەسیر غەمزەکەی ڕێزە و شکستەی زولفی مەعنا کرد، دەڵێ چی کەوتە بەر پێم کافریش بێسەر بە ئیسلامە. خەتی هاتوو بەسەر چوو ڕەونەقی زولفی دڵاوێزی، لە تازی ئەهلی دڵگیرانی ڕۆژ مەشهوری ئەیامە. بە مەرجی من هەتا ماوم سەرد وا بێنە بیزانم، ڕوخەیا بەرگی نەسرینە لە بەیا شەکەری خامە. بە مەحزی ڕوئیەتی زولفت سرم دانا، دەبێت چ بکەم لە ئەم بازاڕە تەرکی سەر کە ئەووەڵ سوود و سەودامە. بە غەمزەی چاو و لوتفی ئەو دەمە ڕۆحم وەبەربێنە، دەمی تۆ ڕۆحی شیرین چاوەکەی مەستت مەسیحامە. لە شەوقی ڕوود دەناڵێنم لە سایی گەردن و زولفت، گوڵستان بێ سەدای بولبول نییە گەر سوبحە گەر شامە. بە تاتا زولف ڕووی کردە وەفایی پێکەنی، یعنی شەکەر هەم ڕاز و عنبەر هەم سەر و گوڵباغی باڵامە. تا خەندەی گوڵ کاشفی ئەسراری نیهانە، زارت لە تەبەسوم نەکەوێ قەت لە زەمانە. زولفت چیەوە تا بەری پێ حەڵقە بە حەڵقە، یانە شەوی هیجرانە کە زیندانی دڵانە. تۆی پێدەکەنی زولفی دڵانی بە هەناسە، یا عەترە دەبارێ ئەسەری باغی گوڵانە. قولابی موژەت گرتمی ڕووی کردما برۆت، یعنی کە ئەوە قیبلە نومای ئەهلی دڵانە. تۆ ڕۆژی درەخشان و ئەمن شەو وەکو زولفت، سەرگەشتە لە دووی تۆ دەگەڕێم خانە بە خانە. گریانی دڵانە لەسەر ئەو زولفە بەڕوودا، یا ناڵەی مورغانی شەباوێزی بەیانە. باعیز بە جودایی لە بەهاری گوڵی ڕووتە، بێڕەنگی ڕەنگم کە وەکو ڕەنگی خەزانە. هێشتا دڵی من نادێوە هەر لە جەفادایی، بۆ تیری هەموو دەرد و غەمت بوومە نیشانە. بولبول لە زبان کەوت و بووە خوێن پەڕی گوڵ، گوڵ جارێکی نەپرسی کە چ فریاد و فوغانە. حەیرانی برۆ و خاڵی لە ڕووی تۆیە وەفایی، بۆچی حرم ئاتەشکەدەی پیری موغانە. ئەلا ئەی ساقی مەستان بە حەقی پیری مەیخانە، بە گەردش بێنە جامی مەی بە یادی چاوی جانانە. ئەمان ئەی متریبی مەجلس بە حەقی تاری ڕوحانی، بڵا بێ نەغمەکەی سازت کە ئاوی ئاوری هیجرانە. ئەتۆ ئەی ڕۆحەکەم ساقی، ئەتۆ ئەی عومرەکەم متریب، پەیاپەی لێدە چەنگونەی دەمادەم بێنە پەیمانە. بە تیری غەمزە بملاوێنەوە زولفم لە گەردن کە، بەسەر هاتوومە مەیدانت بەدڵ بۆت بوومە نیشانە. ئەگەر شەوقی جەماڵی تۆ بێ من مەست و حەیرانم، لەبەرچی بۆتە بولبول گوڵ چرا بۆج بۆتە پەروانە. لە شەوقی تۆیە سەرمەستە، بە زەوقی تۆیە پابەستە. ئەگەر عاریف لە کەعبەیدا، ئەگەر کافر لە بوتخانە. لە شیرینی جەماڵی تۆیە ڕۆژی ڕوونی لەیلایە، ئەگەر فەرهادی سەرگەردان، ئەگەر مەجنونی دێوانە.
دەمێکی مەست و بیمارم دەمێک بێهۆش و هوشیارم هیچ کەس نازانێ دەردی من مەگەر ئەو چاوە کاڵانە دە هەر حەڵقێکدا سەد دڵ گرفتارە دەناڵێنێ سەری زوڵفی پەرێشانت مەگەر زنجیری شاهانە هەناسەی عاشقان با نەدگرێ بێمروەتی تاکەی بترسێ ئەی گوڵی نازک بەدن لەو بای زریانە ئەگەر زوڵفت وەکو من عاشقی ڕووی تۆ نییە بۆچی سەراپا تێک چووە کەوتۆتە بەرپێت دەست و دامانە ترازا دوگمەکەی سینەی بە یاری زوڵفی هات غەمزە بەیان بەربوو لە لای چین با خەبەر بن تیرە بارانە وەفایی بۆ گوڵێکی سەر و باڵا شێت و شەیدایە وەکو قومری دەناڵێنێ وەکو بولبول غەزەل خوانە لەبەر نازی چاوبازان خورد و خەوم خوێناوە بە تیری تیرەندازان چ بکەم جێرگم بڕاوە شێت و شەیدا و سەحرایی دەگریم هەروەک وەفایی چ بکەم لە دڵەی سەودایی پەریان دەستیان لێداوە لەسەر تاقی دووەبرۆت مەیلی زوڵفان دەمکێشێ خۆ وەختە من کافر بم چ بکەم قیبلەم گۆڕاوە عیشوەی ڕووی تۆ هەر خۆش بێ موشکل گوشا و سەرخۆش بێ بزود بادی نەورۆزی گرەی زوڵفت کراوە ئەی ئاوێنەی دڵبەری زارت گوڵ زوڵفت زرێ با هەناسەم نەتگرێ ڕووی خۆت بێنە بەملاوە زوڵفت جێی بێقەراران ڕوود ڕۆژی شەو بێداران ئەمان ئەی شای گوڵزاران ڕۆحمێک تا ڕۆحم ماوە بەس عمری من بەبادە ڕوود بێنە زوڵفت لادە دڵ بۆیە نامورادە بەو شەوە ڕۆژ گیراوە باشە و بڕوا سەحەر بێ باغی گوڵان وەبەر بێ گەر تۆ مەیلت لەسەر بێ کافری ئیسلامی ناوە دەستم لە تای زوڵفت دابەم باڵایە نەمزانی بۆز دەمکوژێ خۆ قوربان پردی قیامەت نەبساوە لەبەر چاوت نەمزانی بێباغەبان گوڵچینم مەست بووم هۆشم لێ نەبوو دەمم بۆ ڕوود هێناوە هاتم بە بۆنەی خاڵت تووشی داوی زوڵفت بووم تەیرێکی نابەڵەت بووم نەمزانی دانە و داوە ئەمڕۆ سەبای مرادان کاسی کردم نەمزانی نەعەتری نافەی چینە نەبۆنی زوڵفی خاوە لە سایی چاوەکانت بوومە ڕەندی خەرابات لە لای پیری مەیخانە خەرقەم لە گرە و مەیناوە تو خودا دڵم مەشکێنە با بزانم ڕوودوا بێنە ڕووتەیان گوڵ هەنارە لێوتەیان شەکری خاوە وەختێ عارەق دەڕێژێ بۆ کوشتنی وەفایی بە گوڵی کوڵمی سوێن دەخۆم گەردن شوشەی گوڵاوە لە دەردی بێدەرمانی کەوتومە سەرگەردانی بە جوابی لەن تەرانی چ بکەم ڕۆحم سوتاوە قەیتانی دوو لێوانت بەندی جەرگی بساندم کوفرت لەلام زاهیرە ڕحمت لەلا نەماوە سڵاوم کرد لە یارم بە دڵێکی غەمگینەوە
بە لەفزێکی زۆر شیرین جوابی سڵاوی داوە. کار و پیشەیم دڵم چ بکەم خودا هەرزاریە، سەیلی فرمێسکم وەکو جۆگە لە چاوم جاریە. سەروەیاشم شادە یاخۆ عەرعەرە یا نارەوەن، یا چنارە یا کەتوبای قامەتی دڵداریە. نوختەی ئاياتی قورئان یانە هیندووی خەتی تۆ، یا سەوادی عەینە یاخۆ خاڵی سەر ڕوخساریە. بێقسە وەختی تەبەسوم سەد هەزارانی دەکوشت، یا نەخیلمان یا پەری یا حورە یا گوڵزاریە. مات و حەیرانم کە بۆ جەمڕۆ دەمی هێنامە، یانە تەسیری فوغانە یانە وەعدەی پاریە. زەخمی ناسۆری قەرارە یانە ئێشی خەنجەرە، یا خەدەنگی چاوی بیمارت لە جەرگم کاریە. دەنجی قوقوی قومریە یاخۆ سەڵایی شیوەنە، دەنگ و نەغمەی بولبولە یا ناڵە ناڵی تاریە. ئەشکی دوو چاوی وەفایی سوورە جارێ ئاویە، چونکی لێوی لەعلە گەردن بەندەکەی مرواریە. کەشانەی دا لە زوڵفی تاروماری، لە هەر تایەکی بارێ نافەباری. بەداو هەر تارێ بۆ من بۆ تەمارێک، لە پێم ئاڵاوە زوڵفی تاروماری. مەگەر تۆ بووی بەگریم هاتیە خەندە، کە گوڵ پشکوت بەدەم هەوری بەهاری. وەرە سەر هەردوو چاوم تا بزانن، کەوا شیرینە سەروی جۆی باری. بەبەردا زوڵفی بەرداوە کە تاتا، شەوی گێڕا بە ڕۆژباخی هەناری. لەبەر ئاوری دەروونمدا دەگرێم، بەبەر غەنگ و تووە هەوری بەهاری. گوتم ئەی تازە خونچەی باغی جەننەت، گوتم ئەی سەروی چین ماهی حەساری. لەبەر شەوقی فیراق و ئیشتیاقت، فەراقی کرد دڵم تۆقی بەزاری. بەجارێ بمکوژە خوێنم بڕێژە، خەلاسم کە لە دەردی ئینتیزاری. برۆی تێگنا بە ڕوودا عەرەقی ڕشت، لە ماهی قەوزدا شەبنم دەباری. وەها شێوا وەفایی دوور لە زوڵفت، لە داغی تۆ کە هەر گریانە کاری. هند نەخۆشی دەردی دووریم وەختە گیان و دڵ دەرێ، ئاغ نەسیمی سوحەدەم کوا عەرز و حاڵی من بەرێ. دەردەدارم بێزبانم بێدڵم سەودا سەرم، ئاغ لە بۆ دڵ میهرەبانێ هەم زبان و هەم سەرێ. کەس لە حاڵی سۆز و گریانی من ئاگادار نییە، ئاغ لە بۆ یەک حاڵ زانێ دڵ پڕا و واورێ. لەحزەیەک یادی خودا ناکا لەبەر عەیشی جیهان، نەفسی کافر وا دەزانێ قەت جیهان ڕانابرێ. من بەدڵ زوڵفت بەسەر کەوتووینە بەر پێی ڕەحمەتت، ئەی ئومێدی مومینین و کافر بە حاڵم نەزەرێ.
بێشەکەر خەندەی دەمت وەسلی ڕوخت ممکین نییە، جەننەتم نابێ هەتا نەمشۆن بە ئاوی کەوسەرێ. پێم بڵێ وەجهی چییە زوڵفت مقیمی ڕوومەتە، خۆ بە شەرعی موستەفا جەننەت بە کافر نادرێ. با ئەدی بەس بێت جەفا بەو چاوە بیمارەت بڵێ، یا دەوای دەردم کەرەمکە یا لە دەردم هەڵگرێ. کردم یە مەجنونی دەر و دەشتان و فەرهادی زەمان، شۆخ و سەلما ڕەنگ لەیلا دەنگ و شیرین شەکەرێ. کردم یە ئەفسانەی هەموو بازاڕ و شاران عاقیبەت، ڕوو بە خاڵ گەردن مەراڵ چاوکاڵ و جێس و عنبەرێ. مەنعی ناڵینم مەکەن یاران لە دەست موژگانی یار، زۆر بەیەش و دەردەڕێشی جێگەنێشی نەشتەرێ. زەحمەتی بێهودە تاکەی ئەی تەبیبی میهرەبان، دەردی من دەردێکە بێدەرمانە چاری ناکرێ. سۆزی جەرگی من بە گریان وا بە باڵای هەڵچووە، گەر هەزار تۆفانی نوح بێ ئاوری مندا نامرێ. دەست و دامان بووم گوڵێکی مەزەری تۆم بوو گوتی، عیزەتی حوسن و جەماڵم شەوکەتێ هەڵ ناگرێ. دوودی ئام سۆزی جەرگم واکە هەر باڵا دەچێ، چاکە ئاور ناگرێ. ڕووی وە دەرناتا بە تا زوڵفی دڵاوێزی بزوود، ئاهو ناڵەی عاشقان هات بوو بە ڕۆژی مەحشەرێ. ماچی سەر تاپای کەدای فەرمووی، وەفایی من دەڕۆم ئەو دەمەد ماوە لە عومرت، هەستە با خۆش ڕابرێ. یارم کە قەدی بەرزی سەد نەخلی شەجەر دێنێ، پەروینی شەکربەندی سەد ڕشتە گوهەر دێنێ. دڵبەستەی یارێکم کوژراوی نیگارێکم، زاری لە تەبەسومدا خەندەی بە شەکەر دێنێ. هەم ئاهووی تاتارە بەو نەخلی شەجەردارە، هەر نار و بەیە باری هەر شەمس و قەمەر دێنێ. گەر خەستە و دێوانم بۆ نێرگزە کاڵانم، ڕەمزێکە بە تاڵانم ئەگریجە بە شەڕ دێنێ. ناچێتە دڵم غەمزەی پەیوەستە کەچی دەمخا، ئەو لەشکرە بەرگەشتە هەر فەتح و زەفەر دێنێ. دڵسۆزی منە ئەشکم دایم لە کەناری دام، مەیلی پدەری نانێ ئەو حوبی بسەر دێنێ. ئەی مەردومی بینایی ئیدی بەسەر ڕیسوایی، گریانی بە خۆڕایی هەر قەتعی نەزەر دێنێ. چیر و ڕەشیە کاری هەر سوبحە شەبی تاری، زوڵفێکی بە عەیاری دەستی لە کەمەر دێنێ. سوتاوی جودایی بە هەم دەردی وەفایی بە، بڕوانەکە ئەم دەردە هەر ئەهلی نەزەر دێنێ. لە باغان ئاهوناڵین دێ، دەڵێن شای نێوگوڵان ڕۆیی، لە مەیخانان سەدای شین دێ کەوا پیری موغان ڕۆیی. دەڵێی دەوری قەمەر سەیری فەلەک میزانی گۆڕاوە، کەوا گوڵ زەرد بوو سونبول تێک چوو ڕەنگی ئەرخەوان ڕۆیی. لەبەر چاوی جیهان بینم جیهان تاریک بوو نەمزانی، نە نووری چاوەکانم چوو نە خورشیدی جیهان ڕۆیی.
لە دووری تۆیە سوور بوو چاوەکەم بەو گریە مەعلومە شەفەق دێ کەوکەبیش هەڵدێ کە میری خاوەران ڕۆیی دەمێکی هات بە چاوی سوورمەسا یعنی وەفادارم کە جەرگی سوورمەیی کردم بە سیحری جادوان ڕۆیی سەحەر مەستانە هات بولبول بە شادی بۆ تەوافی گوڵ کە دی باغ بێگوڵە داغ بوو بە سەد ئاو و فغان ڕۆیی مەڵێن بولبول مەناڵێنە کەوا گوڵگوڵ شەنی چۆڵ کرد دڵ ئارامی نەما چ بکە کە ئارامی دڵان ڕۆیی قیامەت بۆ دڵان هەستا کە چاوی مەستی وەرگێڕا مەگەر ئازوردە بوو ساقی لە بەزمی مەیکەشان ڕۆیی چ شینێکە چ هاوارە لە نێو حەڵقەی موریداندا مەگەر خواجەی سەمەرقەندی لە نێو ساحێب دڵان ڕۆیی چه ئافات کەوتە بەرچاوم کەوا چوو نووری بیناییم مەگەر شاهی بوخارایی لە قەسری عاریفان ڕۆیی بەناڵەی دڵ شیفام نایێ درێغ بۆ مەرهەمی جەرگم لە زەنگی کاروان چ بکەم دەلیلی کاروان ڕۆیی خراب و خانەقا بێ شێخ و شەوقی تالیبان سەد حەیف چەمەن وێران بوو نەغمەی بولبولان چوو باغەبان ڕۆیی بەناڵەی بولبول و قومری وەفایی بۆیە هەردەگریم گوڵێکی سەر و باڵام بوو بە تاراجی خەزان ڕۆیی بە بێباکی دەمێکی هات و داغی کردم و ڕۆیی دەبێ حاڵی چ بێ بولبول بەهار زۆر پێنەچوو ڕۆیی نیگار هات دایە خەندە کەوتە دنیا ئاهو ناڵەی من بەهار هات غونچە پشکوت دەنجی بولبول سوو بە سوو ڕۆیی فەراقم کرد لە پاش تۆ هیچ حەیاتم پێ نەما قوربان حەیاتی من کە تۆی معلومە نامێنم کە تۆ ڕۆیی لەبەر ماچێکی زاری خۆت کە نەتدا ڕەنگ نەبوو زیزبی عەزیزم بێوەفاییت کرد لەسەر هیچی نەبوو ڕۆیی خەرامان هات و چوو دڵبەر وەفایی ما بە ناکامی درێغا عومری شیرینم چ زوو هات و چ زوو ڕۆیی بە نازێکی کوشندەی 100,000 جان و دڵی فتادەی مەلەک یا حۆری عینی تۆ فریشتەی یا پەریزادەی بەدڵ خەندێکی بنوێنە بلورین ساعیدت بێنە یەدی بەیزاد هەیە تۆ دەم لە ئیعجازی مەسیحادەی نەقەند تامی هەیە قوربان نەگوڵ ڕێز و نەعنبەر بۆ ئەگەر جارێک بە خەندەی بێی سەری زوڵفت بەدەم بادەی گوتت ها زوڵف و کافر بووم گوتت ها ڕووم و چاتر بووم کە من هەر بێمە سەرڕێی تۆ دەبێت تۆ بۆز لە من لادەی دەمت وا بێنە دەستم بگرە با بمرم لەبەر چاوت بە جامێکی خەلاسم کە لە دەزە و تورکە جەلادەی بە چاوی مەستی تۆ کەوتوم بە ناری زوڵفی تۆ شەیدام نەخۆشی تۆم دەناڵێنم حەیاتم بۆج بەرم نادەی
کە تۆ سوڵتانی ڕحمت بێ بە زولفان بەس دڵم تێکدا دەبێت تا کەنجە بەیتوڵڵا بەدەست کافر بە یەغمادەی دەمت بێنە بەدڵ بگرم لەبەر جامی لەبت بمرم دەمادەم ڕۆحبەخشی تۆ لە بالەب ساغیر و بادەی چرای قەندیلە شەمسی ئاسمانە ڕووی درەخشانت ئەگەر 100 جار بە زۆرە و موشتەری ڕووبەندی پێدادەی وەکو ماسی سەمەرقەند تەشنەجیم ناچێ ئەگەر 100 جار بە ئاب و ڕەنگ و ڕوو سینەم وە بەرتیری تەجەلادەی لەبەر چاوی وەکو زولفی پەرێشان کەوتم و فەرمووی وەفایی چت لە مەیخانان کە تۆ وا پیر و ئیفتادەی ئەی غارەتی هۆش و خیرەتم نەرگسی کاڵت ڕۆشن گریاوێنەی دڵ عەکسی جەماڵت حاشا مەکە قوربان لە کوژاوی خەت و خاڵت ئیسپاتی شەهیدیم ئەوە تا پەنجەی ئاڵت دەستم کە نەگەییێ بەسە بەو گەردنە خێنم وەک زولفی ڕەش و نەرگسەکەی فیتنەگەری تۆ سەرمەستم و سەودا سەرم و دەربەدەری تۆ گەردین بووە گەردڵ بووە قوربان بەسەری تۆ ئێستاکە لە سایی سەری زولف و نەزەری تۆ گەردن کەچی زونارم و مەیخانە نشینم ڕۆژ عارزی تۆ ئاگری بەردامە هەناوان شەو پەرچەمی تۆ دووکەڵی ئاویتمە چاوان بەندبەندی دەروونم هەموو سوتاوە لە تاوان ناڵەم وەکو نەی دێ لە خەمی حەڵقە و داوان لەو شێوە وەرن گوێ بدەنە شیوە نووشینم زولفت کە لەسەر عارزی تۆ خۆش حەرەکاتن گۆیا سەحەری عید و شەوی قەدر و بەراتن دایم دەگەڕێن تەشنەی خوێنی شوهەداتن دوو سەف لە فەرەنجی لە تەرەف ڕۆمەوە هاتن بردیان بە ئەسیری دڵەکەی زار و حەزینم وەک کافرێتی نوو بێ بە خوێنی سەری ئیسلام وەک تورکێ لە دین وەربگەڕێ مەستومە یا شام چاوت بە کەمان مۆرەی ئەبرۆی سیافام تیرێکی وەها سەختی لە مۆرەی جگەری دام تا ڕۆژی حەشر هەردەتچێ خوێن لە برینم چ بکەم وەکو قومری کە نایە ئاه و فوغانم پڕخوێنە وەکو نافە دڵی بەستە زوبانم هەر لەحزە بە نازێکی دەکا غارەتی جانم ڕادەبرێ بە بایعی شووە دەڵێ سەروی ڕەوانم دەنوارڕێ بە تای زولفی دەڵێ ئاوی چینم سینەم هەموو سوتاوە لە تاو ئاوری سینا دیدەم هەموو پڕخوێنە لەبەر چەشمەی مینا ئەو دەردە وەفایی کە لە چاوی گوڵم هێنا مشکل کەشیفان بێ بە هەزار بوو عەلی سینا جارێکی مەگەر بێ بە دڵی خۆمی ببینم گوڵێکم بوو لە دنیادا شکۆفەی باغی ڕعنایی لە داغی پەرچەمی شێوام لە نێو بازاڕی ڕیسوایی وەکو بولبول بە ڕۆح و دڵ شەو ڕۆژ بوومە سەودایی
هەموو عمری عەزیزم چوو لە ڕێی خەندێک بە خۆڕایی بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو ئەمن وەک پەرچەمی جانان ئەمن وەک نەرگسی یارم لەلایە خاو سەرگەردان لەلایە مەست و بیمارم بڵا بگریم بناڵێنم کەواتێک چوو سەر و کارم دڵم دانا لە ڕێی دڵبەر نە دڵبەر بوو نە دڵدارم بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو گوڵێکم بوو لە باغی دولبەریدا ماهی کەنعانی دڵێکم بوو لە ڕیزەی عاشقان مەجنون بە سووتانی دڵی بردم فریوی دام بە ماچی لێوی مەرجانی ئەسیری ئیلتیفاتی سەرزبانی بووم و نەمزانی بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو بە ئاوی چاو و خوێنی دڵ بە سەعی ڕۆحی شیرینم غەزاڵێکم لەداو خست ئافەتی دڵ غارەتی دینم هەتا چووم چاوەکانی ماچ بکەم لەحزێکی بیبینم لە دەستم چوو وەکو دڵ بوو بە مای شیوەن و شینم بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو وەفای من شەهێنی قۆڵی چاوبازانی شاهان بووم ئەسیری دەستی گوڵدەم سەر و باڵا ماڕوخان بووم گەهێ بولبول گەهێ تووتی گەهێ مرغی غەزەل خوان بووم بە ئومێدی عەزیزێک دوور لە چاوم پیری کەنعان بووم بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو خوداوەندە خوداوەندە پەشیمانم پەشیمانم بەکاری ئاخیرەت نایم عەجە بالوودە دامانم بەباری مەعسیەت شەرمەندەم و چاوپڕ لە گریانم نەدینم بوو نە دنیا گەر نەکێشی خەت بە دیوانم بەجارێ ماڵی وێرانم ئەمیشم چوو ئەویشم چوو